ئێرە مەدانی کۆنی ئاژەڵانە لە شاری سلێمانی کە ئێرە داخراوە، بەڵام کۆمەڵێک لەو کاسبکارانی کە ئاژەڵیان هەیە ئاژەڵەکان هێناوتە ئێرە. لیژنەکانی قایمقامیەت هاتوونەتە ئێرە بۆی دەست بەسەر ئاژەڵاندا بگیرێ. هاوکات ئەو کەسان کە لێرە ئاژەڵ سەربڕن، کاک شۆڕش لێرەگە فەرمیتە ئێرە. کاک شۆڕش، ئەمان چیەکەن لێرە؟ ئێوە چیەکەن؟ ڕێکارەکانتان چییە؟ بەڵێ، سپاس بۆ ئێوە بۆ بینەرانیش. دیارە ئێمە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی و بە هەماهەنگی لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان و بەڕێوەبەرایەتی تەندروستی و بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی لە سەرەتای بڵاوبوونەوەی پەتای خوێنبەربوون لە هەندێک لە شارەکانی عێراق، بۆ ڕووبەڕووبوونەوە لەم پەتای هەندێک ڕێکاری پێویستمان گرتە بەر بۆی بتوانین هاوڵاتیانی شارە خۆشەویستەکەمان بەدوور بگرین لەو نەخۆشی و لە بڵاوبوونەوەی ئەو پەتایە. دیارە یەکێ لە ئەو ڕێکارانەوە بوو کە مەیدانی کۆنی ئاژەڵ بە تەواوی دابخرێت. فعلا لەگەڵ شارەوانی سلێمانی و کارە کراوە، مەیدانی کۆن بە تەواوی داخراوە، مەیدانێکی نوێ کراوەتەوە. بەڵام بەداخەوە هەندێک لە خاوەنکاری ئەوانەی کە ئاژەڵ دەفرۆشن و ئێستاشە کە جەژنی قوربانی پیرۆزە، زۆرێک لە هاوڵاتیان قوربانی دەکەن، هاتوونەتە سەر ئەم شەقامە گشتی ئاژەڵەکانیان ناو کە پێچەوانەی هەم ڕێنمایی تەندروستی ڤێتەرنەرەکان هەم پێچەوانەی ڕێکارەکانی شارەوانیە کە بۆتە هۆی پیسکردنی ژینگەی تەواوی ئەم ناوە. ئەو کەسان کە لێرە ئاژەڵ سەرەبڕن یاخود ئاژەڵ ئەفرۆشن، ڕێکارەکان چییان بەرامبەر ئەگیرێتە بەر؟ بەڵێ، دیارە ڕێکاری یاساییان بەرامبەر ئەگیرێت، بێجگە لە هەندێ ڕێکاری تری کە سزای داراییش ئەدرێن ئەمانە. زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڵێ، ئەوەی کە هەیە ئەگەر هاوکار وێنەکان بگوێزێتەوە بێ لەگەڵما کە ژمارەیەک لەو کەسانەی لێرەن هاتوون ئاژەڵ بفرۆشن، بەڵام لە پێشتردا قایمقامێتی سلێمانی ئاماژەی بەوە کردبوو کە تەنها لە مەدانی ئاژەڵان کە دەکرێتە سەر ڕێگەی سلێمانی عربەت لەوێ بۆیان هەیە ئاژەڵ بفرۆشن، بەڵام کەس کۆمەڵە کەسان هاتبوونە ئێرە بۆی کە ئاژەڵەکان فرۆشن، بۆی لیژنەکانی قایمقامیەت هاتنە ئێرە و بڵاویان پێکردن و هەندێک لەو کەسانە کە لێرەش ئاژەڵیان سەربڕی بوو، بۆیە بە هەمان شێوە ئەو بابەتانە ڕێگە پێدراو نییە، یاخود لەو ماڵانی کە بە هەمان شێوە ئاژەڵ سەر دەبڕێت ئەوە دەستی بەسەردا دەگیرێت و ڕوبەڕووی یاسا دەکرێتەوە. ئەمە دیمەنی ئێستای لای مەدانی کۆنی ئاژەڵانی سلێمانیە کە لیژنەی قایمقامیەت هاتنە ئێرە بۆ ئەوەی کە دەست بەسەر هەموو ئەو شتانەدا بگرن یاخود ئەو ئاژەڵاندا بگرن کە لێرە ئەمان ڕێگە پێدراو نییە. سڵاو لێ بێ، ئاژەڵ هێناوە؟ ئەرەوەڵا. باش، ئەوە ئاگاداریان نەکردنەوە کە لێرەیان قەدەغەیە؟ جا ئای چی بکەن؟ ئەی چی بکەن؟ ئێستا ئەمان چیان پێوتن؟ وەڵای نازانم، هێشتا ناتونەوە لای. دەسە ناتوێتە لای ئێوە. هیچ ئاژەڵ سەر بڕا لێرە ئەمڕۆ؟ ئەی چۆن ئاراوە؟ باشە، ئەمان ڕێکارەکانیان قورس کرد و ئێوە چۆن بەخسەتان نەکردەوە؟ ئەی وەڵام هەموو حیوان و ئاژەڵە خەڵک قوربانەکە چی بکە؟ ڕووگاتە کوێ؟ بۆ کوشتارگە. جا کو لەبەرە کوشتارگەکانی خۆیانە، بەس تەنیا لەبەرەوە. ئەنا هۆکاری چی؟ ئەم هەموو حیوانارم خۆم حیوانار. دەی کوا کەس هەتا ئێستا تووشی نەخۆشی نەبوو. دەستەکانی خۆش بێ. بەڵێ، ئەوەی کە ئەیبینن لێسەدا لیژنەکانی قایمقامیەت بە هاوکاری هێزە ئەمنیەکان هاتوونەتە ئێرە بڵاوە بە سەرجەم ئەو کەسانە دەکەن کە لێرە ئاژەڵ دەفرۆشن کە لە پێشتیشدا ئاگادار کرابوونەوە تەنها لە مەدانی نوێی ئاژەڵان بۆیان هەیە ئاژەڵ فرۆشن و ئاژەڵ لە ناو کوشتارگەی فەرمی سلێمانی سەر ببڕدرێ، بەڵام ئەمان پابەندی ئەم بابەتە نەبوون و بۆیە شوێنەکەیان پێشۆڵ دەکرێت و بە پێی کە باسی شا کردووە کە شوێنەکان پێشۆڵ دەکرێ و ئەو کەسانش ڕێکاریان بەرامبەر دەگیرێتە بەر. ئەوەی کە هەیە ئەمە دیمەنەکانی ئێسان لە لای مەدانی کۆنی ئاژەڵانی سلێمانی کە لێرە ئەوەی کە هەیە ئێستا هێزە ئەمنیەکان بڵاوە بە سەرجەم ئەو کەسانە دەکەن، بۆیە ئەمە ڕێگە پێدراو نییە. خجاری نابێت. ئێرە هاوڵاتی زۆری لێیە، ژمارەی زۆر ئاژەڵیان هێنا بۆ ئێرە، بۆیە بڵاوە بە سەرجەمیان دەکرێت و ئەبێ بچنەوە بۆ مەدانی ئاژەڵان. ئەمەی کە ئەیبینن ئەمە مەدانی کۆنی ئاژەڵانە کە ڕێگا کیلۆی گۆشت لە قەسابخانە 20 هەزارە نە بەقەی ئەو پاکە، هەر هەمان حەیوانە، یەک کێشەی نییە. بە بۆچوونی من ئەو حەیوانە پاکە. من دەستخۆشی لە لوزەکەکەم با بێ سەپەرشتی بکە، هەر حەیوان نەخۆشە بیگرێ، هەر قەسابێک نایاسایی کە بیگرێ، بەڵام سەپەرشتی بکەن. 100% پاکە. من لە لادێوە هاتوم، حەیوانی خۆمە، یە قەشی تیانێ دانە حەیوانم، عەیبیشم نییە. دەستەکانە خۆش بێ. بەڵێ، ئەوەی کە هەیە لیژنەکانی قایمقامیەت هاتوون بڵاوە بەسەرجەم ئەو کاسبکارانە دەکەن کە لێرە ئاژەڵ دەفرۆشن یاخود ئەو قەسابانی کە لێرە ئاژەڵ سەردەبڕن، بۆیە دەستی بەسەر ئاژەڵاندا دەگیرێت و ئەو ئاژەڵانی دیکەش کە سەر نەبڕدراون لێرە دوور دەخرێنەوە.